كاتي دنگدان مرگ تو تو او زور قرايب دو على دشت جام ابو شاش حوت كاتي خومان هي كركانم دو كربو حتى اي دو بكمان تو زي بلا بلا ابو ور مان تو تو هنا ما تو آمدن بو دنگدان خوم چند سال خباتم كت سندين هاوري پیش مگه قارمان خالتي ام كركو كشيد ولا بينا شاري كركو كا دائم تعريب كراين ولاته كمان شاره كمان بخلشي كركو كان نازانين دري انا كردين ما في او من نبو تنانت قصب كين بكردي بشر والك او برن لنا بازاركا بو يك ورم گتو تو روجي دنگدان بدلو چيني چي زور پر لخوشي و ازادي بروم دنگي خوم بدم بو كانديداني که خدمت من دکاو خدمتی شعر کم دکا اوش یه چیزی نشتمانی کردستانه اگر خالچی کرکوک نتی دنگ ندا و نتی کارتکی و نگری تو بلای منو وق او وایا کسی بی توان زور به مظلومی بکوچه که هیچ حقی لسری نبی و روزگل روزان کلبان بر مالی نیاجکان که بی تو یادی که کسی کی کشته به بی توان و چی بسده لو دنیا انجا بوی که علیم او توانا نکن اوی کارتی دنگدانی ور نگر تو توا بچه کارتکی ور بگری تو و بیا دنجی خوی بدا و دنگ خوی بگلی گلکی بدا بگلی کرد بدا که صدان سالا ایما ام شعر تعریب کری ام شعر با خلقی ام شعر با حسابی او نازانن که ایما کردین که ایما ماف من بمشعر و هیا که شارکه خوی کردستانیه لباکوره و لباشوره و لروشالاته و لروشعوا و همه گندکانی دور کرکو کرد و کردنشین بوا و بمدوایا بعثکان پوسار رشکان و اندکرد که ایمه خلچی کرکو نبین که تنانت ننو تکید همویل ایمه حرام بو استا بویا که داوادکم لدانشتوانی خلچی کرکو با کرد و عرب و ترکمان و همه بچه کارت که ورگیره تو و دواز لترکمان کان کم لعرب کان کم چه خدمتی آن که دنگ دابوا چون که من روزه جماعتی یک پرسیاری انجام کردم لعرب کان گویی بیان دنگ بشه خکانی و توی دنگ دن بشه و توی کرم چه خدمت آن که دنگ دن بوا انجا وعده که تا دائما و توی وعده به دنگ دن با دکتر نزبدین دنگ دن با محافظه کی خم که خدمتم دکه. بونم نام داره لسفر بون. دوست به عرب هات نمانتقی شوان. وس به کان هات پیم عیب و بسم دگان. وس به چریکه هات زور بود دوست عربم پشکان. قطعم خلق شوان قطعی خلق کرد کوکین. قطعم محافظه کتان شونه. قطعی محافظه کمان دو سال دست بکاره. ورسه شعر کمان که. قطعم دنگی پیدان. قطعی اوی دنگی پیدان دا خواهیگری. اره ولله چه خدمتم که دنگ با آدم. خالتی کرکوک مودنگش بام پارس گاه که خوابدم انشا وادارم وادارم هر کسی خدمت دکه توش خدمتی که دنگی پیدا بوی او خدمت بر دوام بی پیامم هی ابو همو پیش مگذیری نکان کم اندام کان کسکاری شیدان سلام رز تایبتم هی وکو پیش مگه کی دیرین وکو اندامی کی کنفرانسی پیش کمالی پیش مگذیری نکان دوام لیکم روزی دنگدان بسن با دنگدان دنگ بدن بحق بیشترین اجتماعی کردستان که روز کات که و ترای کرد کجابو و لپاش نکسی 1975 زندو بو و اوی وای بخشی بهمو خالتشی کردستان خالتشی کردستانی جوش دابو خبات ربازه کی جنابی مامزلال تو هفالا کانی زود سپاسیان دکم و اوی عدان لبیر نته او روزی تنگانیان لفکر نته کسادان کوپتر اروی لروا مالکانی سر سنوری دا بزن خلقی گود او کوپترانه چیه که هنده ایگو والا خلچی سر سنوری همو دا بزن هنان اردوگا زورم لیکن و او کاته امال تنظیم آبوین تیگه ایمه هست منده کرد که والا تکمان چی بسر ها چون کاول بو لو روزه ترایه کل کرا او ترایه شیطی نشتمانی کردستان بو یعنی خوش حالی کوتناو همودری خنکارو لایکی زیتیارکی ام کردستانه تنها به تکشوانی کاروش تی اگوپیاز مرگم بینی بوی که امش لسالی هفت و شش سینر ریزکانی خبات بنهنی لکوتای هفت و نو
دەچینە دەرەوە و وین بە پێشمەرگا لە هەرێمی دووی کەرکووک و هەزار سڵاو لە ژیانی پاکی شەهیدان کەسوکاری شەهیدان داواکەین دەنگ بدەن بە یەکێتی نیشتمانی کوردستان داواکارم لە هەموو خەڵکی کوردستان لە خەڵکی کەرکووک بە تایبەت کەس نەمێنێتەوە و ئەو ڕۆژە بکەن بە ڕۆژی ئیستیفاڵێکی زۆر خۆش زۆر جوان و خۆشیان ڕێک بخەن وەک ئەوەی تازە زاوا بن وەک ئەوەی تازە بووک بن بڕۆن بۆ سەر سونیقی دەنگدان دەنگ بدەن بە لیستی 266 یەکێتی نیشتمانی کوردستان علی شوانی شەهید علی مام خورشید ناروزەیی ناسراو بە علی شوانی ماڵێن بەم دوایە هاتە گوندی تۆمار و گورگان وە لەوێ من سەردانیم کرد پاشان شەهید علی تەنزیم بوو ئەو کاتە کاکە علی بوو بە پێشبەرگا لە سنووری گەرمیان پاشان دەکەتی چواری جەباری لەگە شەهید علی ڕەش دەوری کاریگەری هەبوو لە شەڕەکەی حەمکۆ ئانە ئێستا جێستن لای هاوڕێشی شەهید علی شوانی بزانین ئەو چی هەیە لەسەر ئەو شەهیدە و هەروەها چ وتەیەکی بۆ لیستی یەکێتی نیشتمانی کوردستان هەیە سەلاو سەرچاوم بەخێر بێن تۆ وەک هاوڕێکی دێرینی شەهید علی شوانی چیت هەیە لەسەر وەڵا علی شوانی من ناتوانم هەلێرانەوە یعنی بە چەند وتەیەک باسی علی شوانی بکەم علی شوانی پیاوێکی زۆر قارەمان بوو بەڕاستی پیاوێک بوو ئەتوانم بڵێم نمونەی پێشمەرگەکانی تیپی 21 و 51 گەرمیان و ئەوانە بووە من داوا لە هەموو پێشمەرگە دێرینەکان و کەم ئەندامەکان و هاوڕێکانی خۆمەکەم پێویستە ئێمە دەنگ بدەین ئەگەر دەنگ نەدەین لە کەرکووکە دەنگ نەدەین مەعنای ئەوەیە هەرچی خەباتمان هەیە هیچ هەموو بە فیڕواتی ئێمە لە ڕۆژێک کە پێشمەرگە بووینە خەڵکی زۆر شەهید بووە ئەمڕۆ دەبێ هیمەتی زۆر باش بکەین بڕۆین کارتەکانمان وەرگرینەوە ئەبێ دەنگ بدەین بە یەکێتی نیشتمانی کوردستان 266 بەڕاستی ئەگەر ئەم محافظەش بەڕاستی خزمەتێکی باشمانی کردووە ئێمە لەو پێش چەند ساڵ محافظمان هەبوو بەڕاستی کەرکووک هەر کەلاوەیەک بوو ڕۆژ بە ڕۆژ خراپترە بوو یعنی شتی وا ئەکرا یعنی ئەقڵ دەوستا ئەلانەکە لەوەتی ئەم پیاوە بووە بە محافظ با خەڵک شاید بێ با خەڵک من داوا لە خەڵکی ئەکەم با خەڵک با بخۆی زۆر بەباشی سەیرکە ئەگەر چه ئیشی پێوە کردەوە با دەنگ بووە بدە ئەگەر ئیشیان چه ئیشی نەکردووە خۆ هەموو خەڵک ئەزانێ چه ئیشی کردووە چه ئیشی نەکردووە ئەم محافظە بەڕاستی شەو و ڕۆژ ناوەستێ یعنی بەڕاستی بۆ نەحیەکان بۆ دێیەکان بەڕاستی ئیش کراوە من ناڵێم سەتاسەت ئیش کراوە بەڵام سەتاسەت لە سێ ساڵە ناکرێ بەڵام با ئەم جارەش هەڵی بژێرینەوە ڕەمبێ زۆر زۆر زیاتریشمان بووە کە قەنەعەتشمێ زیاتری ژەکە لەبەرەوەی ئێمە وەکو پێشمەرگە دێرینەکان پاڵپشتی ئەبین وەکو کەسوکاری شەهیدان پاڵپشتی ئەبین وەکو جەماوەری کەرکووک یعنی بەڕاستی ئەمڕۆ دەنگ نەدەین بە لیستی 266 یعنی بەڕاستی خیانەتە لە خۆمان لە کەسوکارەکەی خۆمان ئەنجا لە خەڵکەکەمان ئێمە خوێنکاری بەڕێز مام جەلال بووینە ئەبێ ئەو داواکاریانەی مام جەلال کە داوای کردووە لە ئێمە دەبێ بیگەین نەجیە ئەگەر نەیگەین نەجیە مانایە پێشوەختی مە خیانەت لە خۆمانەکەین ئەنجا ئەو کەسوکاری شەهیدان هەندێک کەس ئەڵێ دەنگ نادەنونە من ئەڵێم ئێمە هەموو شتێکەکان مادی نییە بیروباوەڕ زۆر مهمە ئینسان ئەگە بیروباوەڕی نەبێت ئەگە وەتەنەکەی خۆش نەوێت مانای ئەوەیە ئەڵێن نوێژ ئەوە فەرزە بەڵام نوێژ وەختێ فەرزە تۆ نیشتیمانەکەت خۆش بوێ گەلەکەت خۆش بێ خیانەت لە گەلەکەت نەکەی ئەو کاتە ئەنجا نوێژ بکە نوێژ چۆن دەڵێن فەرزە یعنی بەڕاستی بۆ نیشتیمان خۆ کوشتن بۆ نیشتیمان پاراستنی نیشتیمان ئەوە بلای منەوە وەکو ئەوەیە نوێژەکانت بکەیت هەر کەسێک دەنگ نەدات بەڕاستی خیانەتە لە ماڵ و منداڵی ئەنجا لە کەسوکاری شەهیدان ئەو پێشبەرگە دێرینانەی کەوا بڵێن تووڕە بوونە عازز بوونە شتێک مەسەن داوای شتێکی بەسیتیان کردو بۆیان نەکراوە ئەم دەنگدانە مستەقبەلی کورد زۆر لەوە گەورەترە یعنی کە تۆ دەنگ نەدەیت دەنگ نەدەی پێشوەخت خیانەت لە خۆی ئەکات دەنگ نەدا ئەگە بەخۆی مەسەن بۆ شارەکەی خۆی بۆ نیشتیمانەکەی خۆی بۆ جێگاکەی خۆی ئەوە خیانەتە لە خۆی ئەکات با خۆی هەڵنەخەڵەتێنیە مەسەلە هەندێک قسە ئەکرێ وەڵاو هیچ نەکراوە و هیچتان بۆ نەکراوە کاکە خۆ با تۆ ئەگەر قەسرێکت دەبێ پێنج قات بێت ئەگە تۆ نیشتیمانەکە نەبێت مانە هەرین خۆت نییە ئێمە بۆ کاتی خۆی کورد ماڵی نەبوو
يعني ثروه سامانی نبو ایک کا ہم ہن نکرا ہم تالا نکرا خانه کان من ہم نرما خویش ما فقید نبو کاتی خوی ہم لا لا زور لا لا بر عرب کان من دوله متربوین ہم تاخد کرا ہم تالا کرا يعني مال الدنيا هيز نية يعني إنسان ده بيه بروبار يشي بقوة تبيت بوين اجتماعنا كسرخي أو كاتا آراميش أبي لولاتا كمان دوالا همو بيش مرقا ديرينا كان لك سكاري شيدانا كم دنگ بدن زور بحماسوا بس نصر سنقكاني دنگ دان دنج خوان بدن زور بأزادانا دنگ بيشيتين اجتماعي كرستان بدن كانت دنگ نامت بودتوا؟ بله بودتوا؟ والله بو اوه دنگ بدم لبر خاطري لستي شهيدان يشتي خزمتي كسوكار شهيداني كدوا؟ بله هموشتي كي بو كردوا بشهيد پيامم اوه هموي هرسي دنگ بدات اما يو دنگ بو كسب دين كخزمت مانكات جنابي محافظ خزمت ماني كردوا داوا كارم لهمو كسي بتي بو سر سنقي دنگ دان دنگ بدا بو يشتي شمارة 266 بوی دنگ بدم با لستکی خون کردستی یکی تنی شمانی کردستان جمانه 266 لستی شیدانه لستی انفال کراوانه لستی بیتاوانه بچونی من بز یکی تی خزمت که دم شاره او یکی تی دست دیاری دیاره دم شاره چی دو شاره دو جادانه کردو حدی خیلی خوش و باخ و باخ توی جوان جوانی درست که خزمتی باشی کردو براستی پیامی تو بو کسکار شیدان چیه؟ والا پیامی من نکر بو شیدان بو کسکار شیدان بو همو کسی که کودی که بشرفی ام شعره لگه شعرکانی که و هولیه رو سیمانه فرقی زوره اگر بیتو نم شعره نچن بو دنگدان براسی من علیم بخیانه تیزانم والا وازم شیدکی شنه دست چی؟ نایو شیدکی شنه دست چی؟ اگر دنگدان بو شیدان بو لسیه که دنی شمانی کروسا کواتا هیچی ها نکردو با ایدنگی خومن لسر سنقکانی دنگدان دنگ بدین با ملتی کرد سر که ویل کرکوکا داوه لگنزانی کرکوکا کم دنجی خوان بچن لسر سنقکانی دنگدان دنگ بدن من وکو کسکاری شهیده وکو برازه علی شوانی داوه لهمو کسکاری شهیدان کم دنگ بدن بلیستی 266 داوه کارم دنگی خوان بفیرو ندن لیستیک هل بجرن که خزمتی گنزانی کرکوگا که خزمتی شارکا که داواکارم تکام وایا لهمو خلشی کرکوگ لگنزان دنجی خویم با فیرون دن دنگ بدن با لیستی 266 داواکارم لکه سکاری شهیدان خونی شهیدکاریان با فیرون دن خونی شهیدان ام آزادی استا با خونی شهیدکان هاتو تکایوا داواکارم لکه خالشی کرکوک دنگی خوان با فرونا دنو بس نصر سنو قکانی دنگ دن دنگی خوان بدن ملتی کردسان سال لو ظلم و سستما بوا ملتی کرد لو ظلم و سستما نگین نو او سردم و ظروفو زمانه داوا کارم لگنزان لگنزانی شاری کرکوک لکا سکاری شهیدان لکا سکاری انفال داوا کارم بس نصر سنو قکانی دنگ دن دنگی خوان بدن داوا موایا لگنزانی شاری کرکوک وکه سوکاری شهیدان دوپاتیان کدوا دنگدانن به ایشتین اجتماعی کردستان دنگدان بخوینی شهیدان دنگدان بر روازکه امام بر دوام لسر روازکه امام اوان داوکار لحسی دانشتوان شهری کرکو گیا دنگ بدن بلیسی ایشتین اجتماعی کردستان شماره 266 لیره دایتنه کتایی برنامه امزارمان تا مالا شهیدی کتر خواتان لگل